جێبەجێ کرد، ڕەوەز گۆڵی تۆمار کرد، ڕەوەز یاریزانی هێڵی بەرگری ژمارە 23 گۆڵی بۆ لاوانی ڕانیە تۆمار کرد. وەرزش دۆستان، بینەرانی بەڕێز، ئێستا لاوانی ڕانیە بە ئەنجامی گۆڵێک لە پێشەوەیە، بە ئەنجامی گۆڵێک لە پێشەوەیە. دیلمان زۆر بە جوانی فاوڵەکەی جێبەجێ کرد و هەروە ڕەواز زۆر بە جوانی سوودی لە تۆپەکە بینی، گۆڵی تۆمار کرد. ئێستا ئەنجامی یاری 1-0 بۆ لاوانی قەڵا ڕانیە، 1-0 بۆ لاوانی ڕانیە. دەبینین یاریزان پاڤێڵ کەوتووە. ببینن یاریزانانی قەڵادزێ، لاوانی قەڵادزێ لەوەیە کە گلەی دەکەن ئەم یاریزانە بە ئەنقەست خۆی خستبێ. بێگومان من ناڵم بە ئەنقەست خۆی خستووە، بەڵام لە تۆپی پێدا ئەم تەمسیلانە هەیە. ئیدی لەوەیە یاریزانانی قەڵادزێش ناحەقیان نەبێت. با ناوبژیوان دەڵێت دەڵێ بازۆ هەستێتەوە یان بابچێتە دەرەوە چارەسەری بۆ بکرێ ئینجا بێتەوە ناو یاریگا، بەڵام بێگومان هەموو ئەو کاتانە ناوبژیوان دەیگرێتەوە. بێگومان 10 چرکەش بەزا ناچێ، ناوبژیوان ئەو چرکانە و خولەکانی کە تێپەڕ دەبێ لە کاتەوەی کە یاریزان کەوتووە کاتکان دەگرێتەوە. یاڵا ئێستا 1-0 بۆ ڕانیە، 1-0 بۆ ڕانیە. بەڵێ ڕەوەز خالید گۆڵی تۆمار کرد، ڕەوەز یاریزانی هێڵی بەرگری، ڕەوەز یەڵا بۆ پێشەوە، ژمارە 22 هێرشێک بۆ ڕانیە، فیکەی نابژیوان لە بەرژەوەندی ڕانیە، فیکەی ناوبژیوان فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی ڕانیە. بەڵێ ئەو ناوەی بە من دراوە، من لە نزیکەوە بەڕاستی پێتان بڵم، لە نزیکەوە یاریزانی ژمارە 23 وەکو یاریزان لە نزیکەوە نایناسم، بەڵام ئەو ناوەی بە من دراوە ژمارە 23 ڕەوەز خالید. بەڵێ گۆڵەکەی تۆمار کرد، بەڵێ گۆڵەکەی تۆمار کرد ڕەوەز خالید. ئا دیارە ئەو برادرە، برادرێکی بەڕێز نووسیوێتی ڕاکۆ، بەڵام لای من ڕاکۆ و ڕەوەز هەر یەک شتە. ڕەوەز ناوە ئەسڵەکەیەتی و جەنابیشت ڕاست دەکەی، ڕاکۆیە لەگەڵ ڕەوەز هەمان شتە. گرنگ ئەوەی گۆڵەکەی تۆمار کرد، گرنگ ئەوەی گۆڵەکەی بۆ تیپەکەی خۆی تۆمار کرد. ئینجا بە ناوی ڕاکۆ بانجی کەم، بە ناوی ڕەوەز بانجی کەم، هەریەکە. یەڵا میرخان لەسەر تۆپەکەیە، میرخان لەسەر تۆپەکەیە، یەڵە میرۆ، یەڵە میرۆ، یەڵە میرۆ، میرۆ لێدانەکە جێبەجێ دەکا، یەڵە میرۆ، یەڵە میرۆ، بەرز بوو میرۆ، دەبوا نزمتر بایە میرۆ. بەڵێ یەڵە ژیلوان، تۆپ لە بەرژەوەندی ژیلوان، تۆپ لە بەرژەوەندی ژیلوان، تۆپ لە بەرژەوەندی ژیلوان. تۆپ لە بەرژەوەندی کوڕانی ڕانیە. وەرزش دۆستان، بینەرانی بەڕێز، 10ی مانگ کاتژمێر 10 یاری سوپەری ئەوروپیە لە نێوان ریال مەدریدی ئیسپانی و فرانکفۆرتی ئەڵمانی. ئەوە وەکو و بیرهێنانەوەیە. دیارە هەمیشە ئەم یاریانەش چێژی خۆیانەیە. سوپەری ئەوروپی لە نێوان ریال مەدرید و فرانکفۆرتی ئەڵمانی، 10ی مانگ کاتژمێر 8. یەڵە یاری بەردەوامە، تۆپ لە بەرژەوەندی کوڕانی قەڵادزێ. ئەم یاریزانە لەگەڵ گۆڵ پارێز، بەڵێ ئەم یاریزانە بەر یەککەوتن لەگەڵ گۆڵ پارێز ژیلوان، ژیلوان لێدانەکە جێبەجێ دەکا. ئەنجام یاری ئێستا تا ئەم خولەکە ئێستا 1-0 لە بەرژەوەندی ڕانیە، لە بەرژەوەندی کوڕانی ڕانیە. یاڵڵە ناوەڕاست یاریگا، ژمارە 22 تۆپ لە بەرژەوەندی کوڕانی قەڵادزێ، دوور دەخرێتەوە. یەڵە پاڤێڵ، یەڵە ڕەوەز خاوەنی گۆڵە، تاکە گۆڵەکەی ڕانیە. یەڵە میرۆ، بەڵام یاریزان ئاریان. تۆپەکە دوور دەخاتەوە بە لێهاتووی یەڵە میرۆ یەڵە میرۆ تۆپ لە بەرژەوەندی ڕانیە هاڵدانی لا هاڵدانی لا هاڵدانی لا ئاکار سوودی لێ نەبینی یەڵە پاڤێڵ یەڵە پاڤێڵ یەڵە پاڤێڵ بۆ ئاکار بۆ ئاکار هاڵدانی لا دووبارە بۆ لاوانی ڕانیە هاڵدانی لا بۆ لاوانی ڕانیە یاڵە پاڤێڵ پاڤێڵ بۆ پێشەوە بەڵام سوودی لێ نەبینی یاڵە ژیلوان ژیلوان زۆر باسانی کۆنترۆل تۆپەکەی کرد تۆپ لە بەرژەوەندی لاوانی قەڵادزێ یاڵە کاپتن محەممەد کاپتن محەممەد تۆپ لە بەرژەوەندی کاپتن جوانە کاپتن دەیدا بە ناوەڕاست جوانە دابەشکردنێکی جوان لەلایەن و لە نێوان یاریزانانی قەڵادزێ جوانە جوانتری کرد یاڵا یاڵا تۆپ لە بەرژەوەندی قەڵادزێ تۆپ لە بەرژەوەندی قەڵادزێ هاڵدانەوەیەک هاڵدانەوەیەک بەڵام سوودیان لێی نەبینی سوودیان لێی نەبینی وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز نابژیوان تەماشای کاتژمێر دەکە نابژیوان تەماشای کاتژمێر دەکە. یاری بەردەوامە یاری بەردەوامە نابژیوان سەیری کاتژمێرەکەی کرد بێگومان هەر بۆ زانیاری ئەگەر هەڵە نەبم ئەگەر هەڵە نەبم game ەی 40 خولەکە بەڵێ ئەم کارتە ناوبژیوان بزانین دوو کارتی زەرد بۆ یاریزانانی یەدەک لە ڕانیە بەڵێ بزانی سوور بەڵێ زەرد ئینجا سوور بۆ کام یاریزان لای منەوە دیار نییە لای منەوە دیار نییە کارتی سوور بۆ یەکێ لە یاریزانانی یەدەکانی لاوانی ڕانیە لای من دیار نییە لەبەرەوەی یاریزانە یەدەکەکان زۆرن یاریزانە یەدەکەکان زۆرن ناکرێت نابێت تۆ وا بکەی نابژیوان کارتی زەردت بداتێ کارتی زیاترت بداتێ تۆ کارتێکت وەرگرتووە بۆ وا دەکەی نابژیوان کارتی زیاتر بەڵێ فەرموو دوو سوور فەرموو دوو سوور بۆ یاریزانانی یەدەکی لاوانی ڕانیە بزانین هۆکارەکەی چییە بزانین هۆکارەکەی چییە؟ ئێستا تۆ گۆڵێک لە پێشەوەی، ئەنجامەکەی یەک بە سفرە، ئیدی بۆ دەبێ شتێک وا بکەی نابژیوان کارتی زەرد بداتێ حەتا بگاتە کارتی سوور. ئێستا دوو کارتی سوور بۆ یاریزانانی یانەی ڕانیە ئەو یاریزانانەی یەدەگەکان، یاریزانە یەدەگەکان. بێگومان کێ زەرەر دەکا؟ تیپەکە زەرەر دەکا. ئێستا بۆیە هەیە تۆ دوو یاریزانت تووشی پێکان بێت، ئێ یاریزانت کەمە، ئەو یاریزانێک کە دەتەوێت ببێ ناو یاریگا سووری وەرگرتووە. بە هەمان شێوە ئەو قسەی کە دەکەم بۆ لاوانی قەڵادزێشە. من هەر مەبەستم لاوانی ڕانیە نییە، ئەو قسانەی من دەیکەم بۆ هەردوو لایە. بۆ هەردوولا لە هەندێک کات لە هەندێک سات و لە هەندێک شوێن لە کاتی خۆیدا تۆ نابێ بەڕاستی شتێکی وا بکەی کە تیپەکەت زەرەرمەند بێ. بەڵێ گۆڕانکاری لەلایەن یاریزانانی قەڵادزێ ژمارە 10 کاپتن محەممەد دانیشت ئۆ لێدانێکی جوان. لێدانێکی جوان لەلایەن بەڵێن لەلایەن ئەحمەد لێدانێکی جوان لەلایەن یاریزان ئەحمەد بەڵێ کاپتن محەممەد یاریگای جێشت ژمارە نۆ چۆ ناو یاریگا یاریزان کەوتووە لێدانی گۆشە بۆ کوڕانی قەڵادزێ لێدانی گۆشە بۆ کوڕانی قەڵادزێ یاریزانی ژمارە پێنج کاپتن محەممەد سەعید لە یاریگادا کەوتووە سەیریکە سەیریکە خۆ بەخۆ بزانە نابێت نابێت هەمیشە ئارام بن هەمیشە ئارام بن هەمیشە ئارامی یاریزانانی لاوان ئێوە پێشەنگن ئێوە ئێوە داهاتوونە، ئێوە جیلێکن کە دەبنە داهاتوو، دەبنە پێشەنگی تۆپی پێ، کە دەبنە نوێنەری شارەکەتان، کە شوێنی. یاریزانانی تر دەگرنەوە، یاریزانانی پێشکەوتوو، یاریزانانی پیشەگەر، ئێوە لاوانن، ئێوە دەبێت سینگتان فراوان بێ، ئێوە دەبێت زۆر شتەیە قبوڵی بکەن، لە تۆپی پێدا هەموو شتێک ڕوو دەدات، لێدانی گۆشە بۆ قەڵادزێکان، یەڵڵە قەڵادزێ، یەڵڵە قەڵادزێ، یەڵڵا بزانین مەترسیدارە بەڵام تۆپەکە وای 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 ئۆ. یاریزانانی هێڵی بەرگری ڕانیە تۆپەکە دوور دەخەنەوە ترسی هەبوو ئەم گۆشەیە ترسی هەبوو یەڵە هەڵدانی لە بۆ کوڕانی قەڵادزێ یەڵە میرۆ یەڵە میر بۆ ئاکار بەڵام ماڵی گۆڵ ماڵی گۆڵ لە بەرژەوەندی لالۆ ماڵی گۆڵ لە بەرژەوەندی لالۆ وەرزش دۆستان بینەرانی بەڕێز ئەنجام یاری 1-0 1-0 ئێستا یانەی ڕانیە گۆڵێکی تۆمار کردووە، یاریزانی بەرگری ڕاکۆ ڕەواز گۆڵەکەی تۆمار کردووە، ناوبژیوان سەیری کاتژمێرەکەی دەکا، فیکەی ناوبژیوان سەیری کاتژمێرەکەی دەکا، چاوەڕوانی فیکەی ناوبژیوانین، بەڵام ئێستا فیکەی لێ نەداوە، یەڵە یاری بەردەوامە، ئاریان تۆپەکە دوور دەخاتەوە، ئاریان دیلمان یەڵە. دیلمان دیلمان تۆپەکەی دوور خستەوە تۆپ لە بەرژەوەندی ژیلۆ یاڵڵە ژیلۆ یاڵڵە ژیلۆ یاڵڵە محەممەد تۆپ ئایایایایا ئۆ لالۆ کۆنترۆڵی کرد یاریزان لالۆ کۆنترۆڵی کرد. یاریزان، بەڵێ تۆپ لە بەرژەوەندی لالۆ. وەرزش دۆستان بینەرانی بەڕێز لە کۆتایی game ی دووەم نزیک دەبینەوە پێدەچێ خولەکێک دوو خولەک سێ خولەک ئەوە نابژیوان بڕیار دەدا. وەکو باسمان کرد وەرزشی تۆپی پێ چێژی خۆیە هێرشێک بۆ قەڵادزێ بزانین بەڵام بە فریای تۆپەکە نەکەوت. تۆپەکەی نەگرت هەڵدانی لا بۆ ڕانیە هەروەکو باسم کرد خولەکانی تۆپی پێش خولە ئەوروپیەکانیش دەست پێ دەکەنەوە خولە ئەوروپیەکان دەست پێ دەکەنەوە پریمەرلیگ بۆندسلیگا لە شەم بەڵێ لە هەینی هەردووچیان لە ڕۆژی هەینی خولەکدا یەڵا هێرشێکی مەترسیدار بەڵام لالۆ تۆپەکە دەکرێت خولی پریمەرلیگ لە ڕۆژی هەینی بەڵێ ڕۆژی هەینی و هەروە بۆندسلیگا هەر لە هەینی خولی ئیسپانی دوازدەی مانگ لە ڕۆژی هەینی خولی تاڵی سێزدەی مانگ لە ڕۆژی شەممە بە دڵنیایەوە ئەم خولانە تایبەتمەندی خۆیان هەیە چاوەڕوانی ئەم خولانە دەکەین یاریەکانی خولی ئینگلیزی خولی ئیسپانی خولی تاڵی ئەوانە دەست پێ بکەنەوە ئیدی چاوەڕوان دەکەین بزانین ئەم ساڵ کامیانەیە ئاستی باش پێشکەش دەکا میرۆ تۆپەکە بۆ دەرەوە یاڵڵا میرۆ لێدانەکەی جێبەجێ کرد بۆ دەرەوە وەکو ئاماژەم بێدا خولە ئەوروپیەکان دەست پێ دەکەنەوە هیوادارین کات و ساتێکی خۆش لەگەڵ خولە ئەوروپیەکان بە تایبەتی خولی ئینگلیزی ئینجا لە دوایە و خولی تاڵی و خولی ئیسپانی و خولی فەڕەنسی و خولی ئەڵمانی فیکەی ناوبژیوان وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز یاریەکە بەردەوامە ئەم فیکەیە لەبەرەوەی ناو یاریزان دانیال ژمارە 14 تۆپەکەی گرتووە تۆپەکەی لەو کاتەدا گرتووە کە ناوبژیان فیکەی لێ نەداوە بۆیە کارتی زەرد بەڵێ بۆ یاریزانانی قەڵادزێ بەڵێ کارتی زەرد بەڵێ کارتی زەردی وەرگرت ئەم یاریزانە کە لە game ی دووەم چووە ناو یاریگا ئەویش بووە خاوەنی کارتی زەرد بێگومان ئێستا دوو کارتی زەرد لەگەڵ دوو سوورمان هەیە دوو کارتی سوور لەگەڵ دوو زەرد یاڵا دیلمان یاڵا دیلمان دیلمان لێدانەکە جێبەجێ دەکا یاڵا دیلمان یاڵا یاڵا ئۆ ئۆ ئاسان بوو لەلایەن گۆڵپارێزەوە ئاسان بوو لەلایەن گۆڵپارێزەوە وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز پێدەچێت کۆتا خولەکەکان بێت کۆتا خولەکەکان بێت چاڕوانی نابژوانین تۆپ هاڵدانی لە هاڵدانی لە هاڵدانی لە بەڵێ بزانین ئەم فی ئەم زەردە بۆ چێ کارتێکی زەرد کارتێکی زەرد بۆ چێ ئەم کارتی زەردە بۆ. بۆ یاریدەری ڕاهێنەری ڕانیە ئەگەر هەڵە نەبم بۆ عوسمان عەبدوڵا مامۆستا مەلا عوسمان بڵێ بۆ مەلا عوسمان بۆ ئەم کارتی زەردە یاریدەری ڕاهێنەری لاوانی ڕانیە. تۆپی پێ تۆپی پێ هەمیشە چێژی خۆی هەیە تۆپی پێ هەمیشە چێژی خۆی هەیە ئەگەر بگەڕینەوە بۆ مێژوو دەبینین خولە کۆنەکانی تۆپی پێ ئەو خولەی کۆنترین خولە لەسەر ئاستی هەموو جیان خولی پریمەر لیگ خولی نایابی ئینگلیزی لە ساڵی 1888 ساڵی 1889 ئەم خولە دەستی پێکردووە واتە کۆنترین خولە یەکەم جاریش یانێ بریستۆن خولەکەی بەدەستێناوە یەڵا مەترسیدارە بەڵام ژیلوان تۆپەکە دەگرێ میرۆ زۆر بە جوانی لێدانەکەی جێبەجێ کرد ژیلۆ بە جوانی تۆپەکەی گرت بەڵێ کاتی زیادکراو هەشت خولەکی داوە بەڵام سێ خولەک ئۆ لێدانێکی مەترسیدار لێدانێکی مەترسیدار لەلایەن کوڕانی قەڵادزێ وەرزش دۆستان وەکو باسم کرد بەڵێ هەشت خولەک کاتی زیادکراوی داوە ناوبژیوان بەڵام سێ خولەکی ماوە. هەروەکو پێشتر ئاماژەم پێدا کۆنترین خول لەسەر ئاستی جیهان خولی ئینگلیزیە بۆ یەکەم جار لە ساڵی 1888 بۆ ساڵی 1889 دەستی پێکردووە یانەی بریستۆن لە ساڵی زار و واتە یەکەم وەرز و دووەم وەرزی بەدەستێناوە. جامەکەی بەدەستهێناوە جامەکەی بەرز کردۆتەوە بریستۆن لە ساڵی 1888 بۆ 1889 ئەوە وەکو خولی ناوخۆی و خولی جیهانی یەکەم خولە ئەوجا ئەگەر بگەینەوە بگەڕێنەوە سەر خولی نێودەوڵەتی خولە جیهانیەکان لەسەر ئاستی هەڵبژاردەکان بێگومان جامی کوپا ئەمریکا لە ساڵی 1916 واروا لە دوای ئەو مۆندیال لە ساڵی 1930 لێدانەکە جێبەجێ دەبێ یاڵا محەممەد لێدانەکەی جێبەجێ کرد، تۆپ ناوەڕاست یاریگە بۆ دانیال، یاڵا تۆپ لە بەرژەوەندی کوڕانی قەڵادزێ، یاڵا لە بەرژەوەندی ڕانیە، محەممەد دووری دەخاتەوە، یاڵا ئاکار بۆ ناوەڕاست، ئاکار بۆ ناوەڕاست، یاڵا ژمارە 21 هەر بۆ خۆت، بەڵام هەڵدانی لە لە بەرژەوەندی ڕانیە. کوڕانی قەڵادزێ یاریزانانی قەڵادزێ تۆپەکە دوور دەخەنەوە یاریزانانی قەڵازێ تۆپەکە دوور دەخەنەوە هاڵدانی لا بۆ ڕانیە هاڵدانی لا بۆ ڕانیە یاڵا تۆپەکەی دوور خستەوە تۆپەکە دوور دەخرێتەوە وەکو ئاماژەم پێدا هەشت خولە کاتی زیادکراوی داوەتێ بەڵام ئێستا کەمتر لە دوو خولەک کاتی ماوە کەمتر لە دوو خولەک کاتی ماوە ئەنجامی ڕانیە یەک بە سفرە هێرشێک بۆ کوڕانی ڕانیە یاڵە ئۆ ئۆ بەڵام ژیلۆ ژیلوان ژیلوان زۆر بە جوانی کۆنتترۆڵی تۆپەکەی کرد دووری دەخاتەوە ژیلوان دووری دەخاتەوە یاڵە محەممەد محەممەد یاریزانی هێڵی بەرگری تۆپەکەی دوورخستەوە هێرشێک بۆ قەڵادزێ یاڵە بۆ قەڵادزێ یەڵا محەمەد یەڵا بۆ قەڵاس مەترسیدارە بەڵام ئۆ یاریزانی ناوەڕاست کاپتن محەمەد لەگەڵ پاڤێڵ بەڵێ پاڤێڵ تۆپەکە دوورخستەوە دووبارە پاڤێڵ بەڵێ پاڤێڵ یاریزانی هێڵی بەرگری ئەوە بۆ دووەمین جار تۆپەکە دوور دەخاتەوە لێدانی بۆ گۆشە بۆ قەڵازێ لە خولەکەکانی کۆتایی لێدانی گۆشە بۆ قەڵادزێ ئەم گۆشەیە بۆ هەیە مەترسیدار بێ یاڵا ئۆ ژیلوان بە فریا نەکەوت ژیلوان گۆڵپارێزی قەڵادزێ سەرکەوتووە ئێستا هەڵدانی لا بۆ ڕانیە. هەڵدانی لا بۆ ڕانیە هەڵدانی لا بۆ ڕانیە بەڵێ لە خولەکەکانی کۆتایین لە خولەکەکانی کۆتایین یەڵا کوڕانی قەڵادزێ کوڕانی قەڵادزێ یەڵا میرۆ جوانە میرخان جوانترە میرخان پاسەکە دەدا میرخان بەڵام ناوبژیوان دەڵێ با یاری بەردەوام بێ یەڵا دانیال یەڵا دانیال بۆ خۆت دانیال بەڵام کاپتن محەمەد تۆپەکە وەردەگرێ مەترسیدارە مەترسیدارە وای وای ئۆ ئەوە چی بوو کوڕانی قەڵادزێ گۆڵەکەیان کرد گۆڵی یەکسان بوون گۆڵی یەکسان بوون بۆ کوڕانی قەڵادزێ لە کۆتا خولەکەکان. لە کۆتا خولەکەکان کوڕانی قەڵادزێ گۆڵی یەکسانبوونەوەیان کرد. وای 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 چەندە چێژ بەخشە بۆ هاندەرانی قەڵادزێ سەیری کەن ئەوە هاندەرانی قەڵادزێنە ئێستا ئەنجامی یاری 1-1 ئەنجامی یاری 1-1 بەڵێ. بەڵێ وەرزش دۆستانی ئازیز دیارە یاریزانانی قەڵادزێ لاوانی قەڵادزێ گۆڵ یەکسانبوونیان کردەوە فشارێکی زیاتریان خستە سەر هێڵی بەرگری لاوانی ڕانیە بۆیە لە کۆتا خولەکەکان گۆڵیان تۆمار کرد بەڵام دەبینین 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 ئاڵۆزی هەیە ئاڵۆزی دروست بووە لەلایەن هاندەرانی قەڵادزێ و هەندێک لە هاندەرانی ڕانیە دیارە گلەیی دەکەن. بەڵێ سەیری کەن ئا بەداخەوە بەداخەوە زۆر بەداخەوە دەبێ هەوڵی ها سەیری کە نابێ ئاخر ئازیزم ئێوەی گەورە دەبێ لێچیان بکەنەوە دەبێ لێچیان بکەنەوە بەڕاستی دیمەنێکی یعنی دیمەنێکی ناشرینمان بینی کاکە بەڕاستی تۆپی پێ ئەوەیە نمایشێکی جوان بکەی دەبێ ئێوە هەر لایەکتان دەبێ ئەوەتان قوبوڵ بێ گۆڵت کردووە دەبێ قوبوڵشت بێ گۆڵت تێ دەبێ ناوبژیوان بڕیار دەدا سەیری کەن بەداخەوە زۆر بەداخەوە کە ئەم دیمەنانە دەبینین. زۆر زۆر بەداخەوە کە ئەم دیمەنانە دەبینین بەڕاستی من ناتوانم یعنی هەندێک شتەیە یعنی زۆر ناخۆشە ئەم یاریە بەداخەوە بەڕاستی هەمیشە هیوا هیوایەوە ناخوازین ئەنجامی یاری کۆتایەکان بەو شێوازە بێ نابێت دەبێ لاوان دڵیان فراوان بێ سیجیان فراوان بێ دەبێ قوبول بکەن. حەتا لە قەڵادزێ حەتا لە ڕانیە ئاخر وەرزشی تۆپێ ڕێز و خۆشەویستیە ئێ ئاخر زۆر جار هەڵبژاردەیەک دەبینی جامێک کە کێشەکەی 5 کیلۆیە لە دەستی دەدا زۆر ئاساییە نازناوێکی نێودەوڵەتی لە دەست دەدا زۆر ئاساییە ئێ تۆ نازناوێکی نێوخۆییە ئێ تۆش ئەگەر لە دەستتدا چ ڕانیەیە چ قەڵادزێ دە قوبوڵی بکە یەعنی تۆ ڕێز لە بڕیاری نابژیوان بگرە بەڵێ بێگومان دیارە یاریزانانی لاوانی ڕانیە لەگەڵ هەندێک لە دەستەی سەرپەرشتیاران دەستەی ڕاهێنەران دیارە گلەی ئەوانە بۆ کە ناوبژیوان هەشت خولەکی کاتی زیادکراو داوەتێ، هەشت خولەکەکە بە کۆتا هاتووە. بۆیە گلەیی ئەوەیان هەیە، بەڵام دیارە ناوبژیوان دەڵێت من هەشت خولەکەکە بە کۆتا نەهاتووە و لەو کاتەیدا گۆڵەکە کراوە کە یارییەکە ماویەتی. بەڵێ ئەم یاریزانە بەداخەوە ئەم یاریزانە لەلایەن هەندێ یەک دوو نەفەر لە هاندەرانی قەڵادزێ هێرشی کرا سەرێ و تووشی ڕووبەڕوو بوونەوەیەکی توند بوو. بەداخەوە ئەم دیمەنانە دیمەنی ناشرینن، ئەم دیمەنانە وەرزشی تۆپێ لەکەدار دەکەن، چێژی وەرزشی تۆپی پێ نابین، نامێنێ، چێژی نامێنێ. بەداخەوە ئەو کەسەی هەر کەسێک بێ من نازانم کێیە، هەر کەسێک بێ لە هاندەرانی یانەی ڕانیە، لە هاندەرانی لاوانی ڕانیە، لە هاندەرانی لاوانی قەڵادزێ، هەر کەسێک سەرپێچیەک بکا مەفروزە مەفروزە سەرپەرشتیاران لیژنەی باڵا بەدواداچوون بکەن هەر کەسێک بێ پێویستە بەڕاستی ڕووبەڕووی یاسا و سزای خۆی ببێتەوە بۆی خەڵکانی تر بۆی کەسانی تر چاو لەو کەسە نەکەن کە دیمەنی ناشرن دیمەنی نەشیاو دەبینین تەمەنامان دەکرد کۆتایەکەی بەو جۆرە نەبێ. تەمەنامان دەکرد کۆتاکەی بەو جۆرە نەبێ بەداخەوە زۆ بەداخەوە هەندێ دیمەنی ناشرینمان بینی. بەڵێ وەرزش دۆستان بینەرانی بەڕێز ئەوە لێ دەگەڕێن بۆ سەرپەرشتیارانی یاریەکە سەرپەرشتیارانی خولەکە ئەوە ئەوان دەتوانن بڕیاری ئەوەی بدەن، بەڵام ئەوەی کە من وەخۆم لەگەڵ هاوکارانم ئەو دیمەنە ناشرینەمان بینی پێمان ناخۆشە، بەهەرحاڵ هیوادارین لەوە زیاتر لەوە زیاتر بابەتەکە گەورە نەبێ و بابەتەکە چۆن دەڵێی ئاوێکی پێداکرێ یاریزانەکان هاندەران هێمن و ئارام ببنەوە. بزانین بڕیاری نابژیوان چ دەبێت ئەگەر هەڵە نەبم دەبێ ئەنجامی بە ئەنجامی لێدانی یەکلاکەرەوە بە کۆتا بێت واتە بە لێدانی یەکلاکەرەوە ئەنجامەکەمان بۆ دەرکەوێت بزانین قەڵادزێ بۆ سێمین جار دەبێتە پاڵەوانی خولەکە یان ڕانیە بۆ یەکەمین جار دەبێتە پاڵەوانی خولەکە. بینەرانی بەڕێز، وەرزش دۆستانی ئازیز، ئێستا چاوەڕوانی ئەوە دەکەین کە بزانین ناوبژیوان بەڵێ ناوی یاریزانەکان وەردەگیرێت بۆ لێدانی یەکلاکەرەوە. بۆ خۆمان دەنگەکەمان چۆن دەڵی پچڕان بوو، قەتع کرد بوو، چونکە هەندێ کات هەیە هەندێ قسە هەیە دەکرێت ئێمەش هەندێ قسە بکەین، بۆیە مایکەکەمان دەنگی مایکەمان قەتع کرد بوو. وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، گۆڵی یەکەم لەلایەن ڕەوەز خالید یاریزانی هێڵی بەرگری و گۆڵی لاوانی قەڵادزێ لەلایەن یاریزان سەفەر ژمارە 9 کە لە game ی دووەم چۆناوە. ئێستا ئەنجامی یاریەکە 1-1ە و چاڕوانی ئەنجامی یەکلاییکەرەوە دەبین، ئاخۆ بزانین یانەی ڕانیە جامەکە بەرز دەکاتەوە یان ببورن لاوانی ڕانیە جامەکە بەرز دەکاتەوە یان لاوانی قەڵادزێ. بێگومان مەراسیمی یاری کۆتایی لاوانی ئیدارەی ڕاپەڕین بوو. ئێستا چاڕوانی لێدانی یەکلاکەرەوەین. بەڵێ دیارە ئەم خولە بە سپۆنسەری و بە هاوکاری حاجی دیدار شێروانیە خاوەنی کۆمپانیەکانی ئەتڵەسە. وەرزش دۆستان، بەڵێ ئێستا چاڕوانیەوەین بەڕێزان ناوبژیوانان، ناوبژیوانی چوارەم ناوی یاریزانەکان وەردەگرێ. ڕاهێنەری لاوانی قەڵادزێ قسەیان بۆ دەکات و ڕاهێنەری لاوانی ڕانێش قسە بۆ یاریزانەکانی خۆیان دەکات. بەداخەوە ئەو دیمەنەی لە دوا خولەکەکان بینیمان تەمەنامان نەدەکرد ئەم دیمەنانە ببینین، هەر کامێکیان بیبەنەوە ئێمە پیرۆزبایان لێ دەکەین و ئەوەی گرینگە لە تۆپی پێدا نمایشێکی جوانە بەو ڕەجوانەی کە تۆپی پێیەتی. نمایشی جوان هەمیشە چێژ دەدا بە بینەر، چێژ دەدا بە ئامادەبوو ئەوەی کە سەیری یاریەکە دەکات. بەهەرحاڵ چاوەڕوانیم بزانین لاوانی ڕانیە دەبنە پاڵەوانی خولەکە یان لاوانی قەڵادزێ بۆ سێمین جار دەبنە پاڵەوانی خولەکە. بینەرانی بەڕێز، وەرزش دۆستان، هاندەرانی قەڵادزێ و ڕانیە، دیارە یەک بە گوێرەی لێدوانەکانی ناوبژیوان، بەوەی کە ئێمە لە ناوبژیوانی چوارەم ئەوەمان گوێ لێ بوو کە دەڵێ یاریەکە هێشتا بە کۆتا ناتوە، واتە 20 چرکەیەکی ماوە، نیو خولەکەکی ماوە. ئەو 20 چرکەیە، ئەو نیو خولەکە دەڕوات، ئینجا فیکەی کۆتایی game ەکە game ی دووەم لێدات. بەڵێ دیارە کاپتن محەممەد لەگەڵ سەرپەرشتیارانی خولەکە لە لای ناوبژیوانن. وەرزش دۆستانی ئازیز، دیارە گۆڵی یەکسانبوونەوە لەلایەن یاریزانی ژمارە 9 سەفەر گۆڵەکە تۆمارکرا و هەروە گۆڵی ڕانێش لەلایەن ڕەوەزەوە تۆمارکرا. وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، دەبینین گفتوگۆ لەگەڵ ناوبژیوان بەردەوامە. لە ڕاستیدا هەندێک گفتوگۆ هەیە زیادە، ینی تازە ناوبژیوان فیکەی لێداوە، ئێستا 1-1ە. هەر گفتوگۆیەکی لەوێ کە دەکرێت هیچ سوودی نییە. هەندێک جار مناقشە لەگەڵ ناوبژیوان زیادە، کەواتە تۆ ئەوەی هەیە دەبێت قبوڵی بکەی، ئەوەی هەیە دەبێت وەکو وەرزشی تۆپێ قبوڵی بکەی. ئێستا. 30 چرکەیەک نیوخولەکێک کاتی یاریەکە ماوە. ناوبژیوان یاریەکە بەڕێوە دەبا لە ئێستادا و دواتر پەنا دەبەن بۆ لێدانی یەکلاکەرەوە. ئاخۆ وەکو باسمان کرد یان قەڵادزێ بۆ سێمین جار دەبێتە پاڵەوانی خولەکە یان لاوانی ڕانیە بۆ یەکەمین جار دەبنە پاڵەوانی خولەکە. چاوەڕوانی فیکەی ناوبژیوانین. چاوەڕوانی فیکەی ناوبژیوانین. وەڵا ئێمەش لە سەرەوە بووین بەڕاستی کە هاتینە خوارەوە هەروە مەزانی یاریەکە بە کۆتا هاتووە. یاڵا ئێستا یاری بەردەوامە بەردەوام دەبێت چاوەڕوانی بەردەوامبوونی یارین لەو 30 چرکەیە یان لەو خولەکەی کەماوە گۆڕانکاریە لە ڕیزی لاوانی ڕانیە یاریزانی ژمارە حەوت و یاریزانی ژمارە 18 چوونە ناو یاریگا بەڵێ. فیکەی ناوبژیوان لێدانەکە جێبەجێ کرد ئۆ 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 بەڵێ تەواوە فیکەی ناوبژیوان مەترسیدار بوو وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز لێدانی یەکلاکەرەوە ئێستا پەنا دەبرێ بۆ لێدانی یەکلاکەرەوە ئاخۆ بزانین لە خولی لاوان لە خولی لاوان بۆ ئەمساڵ کام لە ڕانیە و کام لە قەڵادزێ دەبنە پاڵەوانی خولەکە؟ ئێستا چاوەڕوانی ڕاهێنەران بزانی ڕاهێنەران ناوی یاریزانەکان دەنووسن بێگومان ڕاهێنەر یاریزانەکان دەستنیشان دەکا ئاخۆ لەم 11 یاریزانە یان لەوانەی کە لە گێمی دووەم بەشداریان کردووە کام لەوانە لێدانی یەکلاکەرەوە جێبەجێ دەکەن دەبینین هەموو یاریزانەکان زۆربە یاریزانەکان وەستاون لەوێ قسەیان بۆ دەکرێت یاریدەری ڕاهێنەر بۆ لاوانی ڕانیە قسە دەکا و هەروەها ڕاهێنەری لاوانی قەڵادزێش بۆ یاریزانەکان قسە دەکات. وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز و خۆشەویست، بێگومان کاتەکە درەنگی کردووە، وردە وردە چۆن دەڵێ کات تێپەڕێت تێدەپەڕێ. بەڵێ دیارە ئەو یاریزانانە ئەو یاریزانانە ئەو یاریزانانە یاریزانی لاوانی قەڵادزێن دەڵێ لە خولەکی 98 گۆڵمان تۆمار کردووە سەفەر گۆڵەکەی تۆمار کرد سەفەر گۆڵەکەی تۆمار کرد گۆڵ یەکسان بوونەوە سەفەر لە گێمی دووەم چۆوە ناوە واروە گۆڵ یەکەمیش لەلایەن یاریزانی هێڵی بەرگری ڕەوەز خالید بە ڕاکۆ ناسراوە تۆمار کرا وەرزش دۆستان بینەرانی بەڕێز. ئەنجامی یاریەکە 1-1 ئێستا پەنا دەبرێتە بار پەنا دەبرێتە بار لێدانی یەکلاکەرەوە یەکەم لێدان یاریزانانی قەڵادزێ جێبەجێ دەکەن یەڵا یاریزانی ژمارە شەش. یاریزانی ژمارە شەش لێدانەکە جێبەجێ دەکا یاریزانی ژمارە شەش لێدانەکە جێبەجێ دەکا یاڵا یاڵا بەڵام گەڕایەوە لالۆ پەناڵتەکەی گەڕاندەوە لالۆ گۆڵپارێزی ڕانیە لێدانەکەی ژمارە شەشی گەڕاندەوە وەرزش دۆستان ئێستا سەرەی یاریزانانی لاوانی ڕانیە بەڵێ یاریزان یاری بەڵێ یەک پەناڵتی نەکردە گۆڵ یاریزانی ژمارە شەشی قەڵادزێ لالۆ پەناڵتەکەی گەڕاندەوە بەڵێ بۆ ڕانیە یەڵە ڕانیە یەڵە ڕانیە یەڵە ڕانیە گۆڵی نەکرد ڕانیە بەداخەوە گۆڵی نەکرد ڕانیە نە قەڵادزێ نە ڕانیە هیچیان گۆڵیان نەکرد بەڵێ هیچیان گۆڵیان نەکرد ئێستا دەبینین یاریزان دانیاڵ پەناڵتی سێیەم جێبەجێ دەکات. پەناڵتی سێیەم دانیاڵ یاریزانی هێڵی بەرگری دانیاڵ پەناڵتەکە جێبەجێ دەکات. یەڵڵە دانۆ یەڵڵە دانۆ یەڵڵە دانۆ بلا جکتۆرەکان پێنەبوو لە یاریگە یەڵڵە دانۆ گۆڵ یەڵڵە دانۆ گۆڵی کرد یەڵڵە دانۆ یەڵڵە دانۆ گۆڵ بۆ قەڵادزێ یاریزانی هێڵی بەرگری ژمارە 14 دانۆ. یاریزانی هێڵی بەرگری 14 دانۆ گۆڵەکەی تۆمار کرد ئێستا یاریزانی ڕانیە. لاوانی ڕانیە بەڵێ بزانی چێ لێدانەکە جێبەجێ دەکات بۆ ڕانیە یاڵا ژمارە 7 یاڵا ڕانیە ئۆ گۆڵێکی جوان گۆڵێکی جوان پەناڵتێکی جوان لەلایەن یاریزانی ژمارە 7 لێدانێکی جوان بوو. ئێستا لالۆ لە ناو گۆڵە ئێستا ئەنجامی یەکلاکەرەوەکان لێدانی یەکلاکەرەوەکان ئەنجامەکە لە لێدانی یەکلارکەوەرەوەکان یەکسانن لێدانی یەکلاکەرەوەکان یەکسانن وەرزش دۆستان بینەرانی بەڕێز بلاتزوکتۆرەکانیش نابینین ڕووناکی نابینین یاڵا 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 ژمارە 45 گۆڵ کاپتن کاپتن یاریزانی هێڵی بەرگری یاریزانی هێڵی بەرگری ئاریا ئاریا گۆڵێکی جوانی تۆمار کرد ئاریا یاڵا بزانین یاریزانی لاوانی ڕانیە دیلمان دیلمان دێتە سەر تۆپ لێدانی پەناڵتی لێدانی یەکلاکەرەوە جێبەجێ دەکا یەڵا دیلمان دیلمان دڵشاد چاوەڕوانین زانین چاوەڕوانی دیلمانین ژیلوان لە ناو گۆڵە یەڵە دیلمان یەڵە ژیلوان یەڵە بزانی دیلوان یان ژیلوان یەڵە ئۆ ژیلوان ژیلوان زۆر بە جوانی تۆپەکەی گەڕاندەوە ژیلۆ ژیلۆ زۆر بە جوانی تۆپەکەی گەڕاندەوە یاڵڵا ئێستا یاریزانانی قەڵادزێ دێن لێدانەکە جێبەجێ دەکەن ژمارە 24 ژمارە 24. شاکار یەڵە شاکار یاریزانی لاوانی قەڵادزێ شاکار شاکار یەڵە شاکۆ یەڵە شاکار ئۆ لێدانێکی جوان پەناڵتێکی جوان لەلایەن شاکار لەلایەن شاکار ئێستا یاریزانی لاوانی ڕانیە ئاکار عەلی ئەگەر هەڵە نەبم ئاکارە. بەڵێ ئاکار یاریزانی ژمارە 24 ئاکار یەڵاکار لەسەر تۆپە یەڵاکار ژیلوان لە ناو گۆڵە ژیلوان لە ناو گۆڵە ئاکار لەسەر تۆپە یەڵاکار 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 ئۆ ناخێر نا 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 ببینن لاوانی قەڵادزێ بۆ سێیەمین جار بوونە پاڵەوانی خولی لاوان لاوانی قەڵادزێ بۆ سێیەمین جار بوونە پاڵەوانی خولی لاوان لە ڕاپەڕین پیرۆزە لە لاوانی قەڵادزێ بەڵێ. ئەم سێ پەناڵتیە ئەم یاریزانانە ئەم سێ پەناڵتیان نەکردە گۆڵ بێگومان سێ لێدانی یەکلاکەرەوە وەرزش دۆستان بینەرانی بەڕێز ببینن ئەوە دەبینین خۆشحاڵی یاریزانانی قەڵادزێیە. یاریزانانی قەڵادزێ وەرزش دۆستان بینەرانی بەڕێز ئێمە وەکو کەناڵی کەناڵی ڕانیە لە خزمەت قەڵادزێ لە خزمەت ڕانیەداین پیرۆزە لە قەڵادزێیەکان پیرۆزە لە لاوانی قەڵادزێ بۆ سێیەمین جار بۆ سێیەمین جار خولەکەیان بە بەدەستێنا بۆ سێیەمین جار بۆ سێیەمین جار خولەکەیان بەدەستێنا وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز ببینە ئەوە خۆشحاڵی یاریزانانی لاوانی قەڵادزێیە وەکو ئاماژەم پێدا ساڵی 2018 جامەکەیان بەدەستهێنابوو ساڵی 2021یش کەواتە وەرزی ڕابردوو وەرزی پار جامەکەیان بەدەستهێنا بێگومان ئەوە سێیەمین جارە ئەم جامە بەدەست دێنن. وە هیوای سەرکەوتن بۆ یاریزانانی یانەی ببورن لاوانی ڕانیە و لاوانی قەڵادزێ دەخوازین، بەڵام بەداخەوە ئەو دیمەنەی کە لە. پێشەوەی یاری بە کۆتا بێت بینیمان دیمەنی ناشیرن بوون، دیمەنی جوان نەبوون، چونکە تۆپی پێ چونکە تۆپی پێ هەمیشە ڕێز و خۆشەویستیە، دەبێت تۆ ئەوەت قبوڵ بێت، دۆڕان بردنەوە هیچ جیاوازی نییە، گرینگ ئەوەیە تۆ ڕێز و خۆشەویستی لەدەست نەدەی، هەر لایەک بیباتەوە قەڵادزێ ڕانیە هەر لە دەڤەری ڕاپەڕین هەر لاوانێک بن بۆ ئێمە کێشەی نیە، ئێمە وەکو ئەو ستافە خۆبەخشەی کەناڵی ڕانیە هەمیشە لە خزمەت وەرزش و وەرزش دۆستانداین. ببینە ئێستا بەراسیمەکە بەڵێ جامەکان پێشکەش دەکرێن بە تیپی براوە و تیپی دووەم. ببینن سەرپەرشتیارانی خولەکە هەوڵی ئەوە دەدەن باشتر کۆنترۆڵی بکەن و هەروەها بەراسیمەکە بە کۆتا بێنن. وەرزش دۆستان بینەرانی بەڕێز بە ناوی کەناڵی ڕانیەوە پیرۆزبایی لە لاوانی قەڵادزێ دەکەین هیوای سەرکەوتنیان بۆ دەخوازین و پیرۆزبایی و دەستخۆشیەکی باشیش بۆ یاریزانانی لاوانی ڕانیە کە ئاستێکی ناوازەیان پێشکەش کرد بەڵام دەڵێی چی ئەوە تۆپی پێیە تۆ دەبێت تۆپی پێت قبوڵ بێ هەم بە دۆڕان هەم بە بردنەوە دەبێت تۆپی پێت قبوڵ بێ فەرموو ئەوە خۆشحاڵی لاوانی قەڵادزێیە وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز و خۆشەویست دیارە یاریگاکە ڕووناکی لێ نییە بۆیە ئێمە لێرەدا دێینە کۆتایی پەخشی ئەمڕۆمان هەمیشە هەر شاد و سەرکەوتوو بن سڵاو و ڕێز و خۆشەویستی براتان عوسمان ئەحمەد ناسراوە بە ملازم و هەروەها هاوکاری بەڕێز و خۆشەویست کاکە مەڵبان و هەروەها کامێڕەمانی ماندوونەناس بێستون ئیبراهیم تا یاریەکی تر هەر شاد و سەرکەوتوو بن لە کەم و کوڕیمان ببورن خواتان لەگەڵ.